و لە ئێستایا بێگومان ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان پێویستیان بەوە هەیە هەلێکی کار بەدەست بهێنن، بەڵام ئەبێ ئەم هەلی کارە بە چ شێوەیەک ئەو کەسە بەدەستی بهێنن؟ زۆر جار ڕەوەند کەسێک هەیە ئەبینیت کۆمەڵێک تایبەتمەندی زۆر باشی تیا هەیە بۆ نمونە چەند زمان ئەزانێت لە بوارەکەی خۆیا زۆر کارامەیی هەیە بەڵام لە کۆتاییا ئەچێت دیدار و ئەو با بڵێین چاوپێکەوتنە کاریەکە ئەنجام بدا بەڵام هەلی کارەکە بەدەست نایەنێ کاتە چ تایبەتمەندیەک ئەبوو لەوا هەبێت لە خۆیا دروستی نەکردووە ئەمە ئەو بابەتەیە ئێمە ئەمانەوێت بە میواندارێتی زۆر بەڕێز ڕزگار لاین بەڕێوبەری دامەزراوەی Leaders Guide زیاتر گفتوگۆی لەسەر بکەین بۆی کە ئەگەر ئێوە بەتەمان ئیشەڵا هەلی کار بە سەرکەوتوویی بەدەست بهێنن ڕێنماییەکانی میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە بتوانێت بەرچاوڕوونی تەواوتان پێ ببەخشێت. کاک ڕزگار گیان زۆر سڵاوت زۆر لێ بێ بەخێر بەخێر بێیت. هەر بژیت سڵاو لە ئێوە بەیانی ئێوە باش بەیانی هەر بەڕێزیشت باش. بژیت. کەسێکە بە دوای هەلی کارا ئەگەڕێت ئەبێ چی لە خۆیا دروست بکات، کارامەییەکان چیە و چی واکات لانای هەلی کارەکە ئەو بەدەستی نەهێنێت؟ لە ڕاستیا ئێمە هەموو جار ئەوە ئەبیستین کە ئەڵێن بە شێوەیەکی گشتی زۆر زۆر گرنگە کە ئیلاقاتێک، communication، لە شوێنی نیشتەجێ بوون و لەگەڵ ئەو بازاڕی کاری کە هەیە زۆر فراوان بێ، بەڵام لە ڕاستیا ئەمانە تەنها ئەبن بە پۆرتێک یان دەروازەیەک تۆ بگەیت بە مقابەلەیەک. لە ڕاستیا چەند خاڵێک هەیە کە وا ئەکات تۆ ئەگەری وەرگرتنی بەرز بێتەوە لە مقابەلە یان بۆ ئەو هەلی کاری کە ڕاگەیەندراوە، یەکێ لەو خاڵانی کە زۆر زۆر گرنگە ئەوەیە تۆ ئەو هەلی کارە بخوێنیتەوە بە وردی بزان باس لە چی ئەکا ئایا ئەوەی کە لەو هەلی کارە ئێمە بە شێوەیەکی گشتی لە ناو دامەزراوە کاتێک هەڵی کار ڕاگەیەندرێ شتێکە پێی ئەوترێت job description کارنامەی کاری بۆ هەر دامەزراوەیەک و بۆ position ێک دیاری ئەکرێ ئایا ئەو خاڵانی کە لەو هەلی کارە دیاری کراوە لە تۆیا مەوجودە بوونی هەیە لە experience تە لە شەهادە و بڕوانامەکانتە تا کۆتایی کاتێک لەوە دڵنیا بوویتەوە ئینجا پێویستەکات تۆ apply ئەو هەلی کارە بکەی لە بەرامبەرا تۆ ئیلاقات و ناسین و ئەمانە یەتە ئاراوە ئەتوانی ئەمە ئیشەکەت بۆ ئاسان کە بانگێشتێکەن لە shortlisting ە و لە job interview ە یان چاوپێکەوتنی کار ئامادەبی بەڵام یەک خاڵی زۆر زۆر گرنگ هەیە کە ببێ بە زەمان بۆ ئەوەی تۆ لەو کارە وەرگیری بریتیە لەو hard skill ی تۆ هەتە کارامەییە تەکنیکیەکان لێهاتوویە تەکنیکیەکان بۆ نمونە کاتێک ئەڵێی ئێمە graphic designer ێکمان ئەوێ با تۆ ئیلاقاتت باش بێ با تۆ soft skill ەکانت بەرز بێ وەکو ئەوی کارامەیە نەرمەکان وەکو time management و سەرکردایەتی و communication و تاکۆتایی بەڵام ئایا تۆ هیچ ئەزانی لە کۆمپیوتەر، هیچ ئەزانی لە فۆتۆشۆپ، هیچ ئەزانی لە ئەدۆبەکان بۆ ئەوەی تۆ لەو مقابەلە دەرچی؟ کەواتە یەکێ لەو خاڵە هەرە گرنگانەیە کە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی تۆ 100% وەربگیری لەو کارە ئەو hard skill ەیە ئەو کارەمەییە تەکنیکیە لە تۆیا هەیە ئەمە کەی ئەدۆزرێتەوە؟ یەکیان لەوەیە کە تۆ لە ڕابردووە ئەو ئیشەت کردووە و بووە بە لێهاتوویەک لە تۆیا و بووە بە کارامەییەک لە تۆیا، لە بەرامبەریشا کاتێک تۆ مقابەلەیەک ئەکەی، مقابەلەکان ئەو خاڵە ئەرێنیانەی لە تۆیا هەیە و لەو بوارە کە تۆ شارەزای تۆ عەرزی ئەمە ئەکەی. ئەگینا هەموومان ئەزانین کاتێ چاوپێکەوتن لەگەڵ هەر کەسێکا ئەکرێ ناتوانی تۆ بیسەلمێنی، هەر ئێستا بۆ ئێمە دانیشتووین ناتوانی بیسەلمێنی ئایا من تا چەند سەرکردەیەکی لێهاتووم، ناتوانی بیسەلمێنی بۆت دەرکەوێ کە من چەند communication م باشە یا من چەند لێهاتووم لە زمانەوانیە و تا کۆتایی بەڵام ڕەنگە تۆ بتوانی خوێندنەوەی body language ی من بکەی یان face ی من بخوێنیتەوە لەمەیە بەس وەکو سەرەداوێک بزانی من کەسایەتیەکەم یان دەموچاو face م لەگەڵ ئیش و culture ی ئەو دامەزراوە چەند گونجاوە بەڵام لەڕاستیا ناتوانی ئەمانە بپێکی بۆیە ئەگەر سەیری سیڤیەکان بکەین پێشتریش ئەوانی لەو بوارە قسەیان کردووە و یان خول و ڕاهێنان هەبووە، بەڕاستی تەرکیزێک لەسەر ئەو هاندانانە بووە کە تۆ چۆن خاڵە ئەرێنییەکانت بەرز دەکەیتەوە لە سەرکردایەتییە، لە بەڕێوەبردنی کاتە، لە leadership ی و بڵێین communication و پەیوەندی و تا کۆتایی. ئەمانە soft skill ن، ئەمانە ئەکرێ تۆ بە لێهاتوویی تەکنیکی پێ بگەی. کاتێ تۆ لێهاتوویەکی تەکنیکیت هەیە وەکو ئەوەی کە تۆ بەڕێوەبەرێکی لێهاتووی باشە. تا چەند کۆنتڕۆڵی کارمەندەکانت ئەکەیت، کارمەندەکانت ئەناسی، ڕێنمایەکان ئەگەینی بە کارمەندەکانت، ئەمانە ئەبن بە تەکنیکی، لێهاتووی تەکنیکی، لەگەڵ بەردەوام بوونی ئەمە ئۆتۆماتیک تۆ ئەبی بە سەرکردەیەکی لێهاتوو، time management ت باش ئەبێ، تۆ communication ێکی باش دروست ئەکەی، تۆ لە دانوستان نەبراوە ئەبی تا کۆتایی. ئەمانە. کاتێک یەنە ئاراوە کە تۆ خاڵە تەکنیکیەکانت تیایا بەهێز بێ. باش لە پاڵ ئەمەیا ئایا پێویست ناکا ئەو کەسە بۆ نمونە سترێس نەبێت چون هەنێک کەس لە ئیشەکەیا زۆر زۆر شارەزایە بەڵام ئەمەنە سترێسە ئیش لە خۆی تێکەیا یاخود بۆ نمونە حەزێکی زۆری بۆ کارەکە هەبێت چون زۆر جار لانێ بەقەد با بڵێن ئەوەی کە ئەو خاوەن کارە ئەوێت ئەم ئەو لێهاتوویەی تیا نەبێت بەڵام ئەمەنە حەزی لە شتەکەیە ئەبینی خێرا فێرەبێت. خۆی دوو خاڵ هەیە لەوانەیە ڕوونی کەینەوە لە کاتی چاوپێکەوتنا کۆمەڵێک کتێب هەیە کۆمەڵێک سمینار و کۆرس و وێبینار هەیە تا کۆتایی باس لەوە ئەکا کە ئەتەکێت و پرۆتۆکۆڵەکانی job description عەفوەن job interview بڵێن چاپێکەوتنی کار کە تۆ ئەبێ بەڵێ بەڵێ حەتا body language ە contact ی چاوە ئەو بۆن و عەترەی لێ تیاوە بەڕاستی ئەمانە خاڵێکن تەنها خوێندنەوەیەکی خێرا وەکو کارمەندی HR وەکو مدیری HR کە چاپێکەوتن لەگەڵ تۆیا ئەکا خوێندنەوەیەکە ئایا چەند کەسایەتیت گونجاوە بۆ دامەزراوەکەی ئەوان چونکە هەموومان ئەزانین هەموو دامەزراوێک کەسایەتیەکی خۆی هەیە و کەلتوریی ناو دامەزراوەی خۆی هەیە بەڵام لەمەشا جاری وایە توشی خەلەل بووین یانی توشی هەڵە بووین لەمەیە ئەگەر تەرهینتان هەبووبێ خوێندنەوەیەتان هەبووبێ بۆ نمونە من کارمەندێکی مۆلیدەم کارمەندێکی کارەباییم کارمەندێکی میکانیکیم باشە من وەرئەگیرێم وەکو کارمەندێکی تەکنیکی ئایا ئەکرێ بە چاکەت و پانتۆڵ و بۆینباغێکەوە من بێم بۆ چاوپێکەوتن بەڕاستی کە سەیرەکەی وەکو کەسایەت و ڕوئیا تۆ لە جلوبەرگەکە ئەیخوێنیتەوە هەستەکەی ناگونجێ من لە یەکێ لە دامەزراوەکان لە کۆنا پێش چەند ساڵێکی زۆرەبێ زۆر ناوە دە پانزە ساڵێک کەسێک وەرگیرا لە دامەزراوەکە وەکو کارمەندی مۆلیدە باشە یعنی ڕۆنگۆڕ و ئەمانە بێت دامەزراوەکە گەورە بوو چەند سەد مۆلیدەی هەبوو یەک تەمەنی زۆر بوو دووهەمیان بەردەوام بە چاکەت و پانتۆڵ و بۆین باغەوە ئەها بۆ دەوام هەرچی وەکو خۆم کە هیچ پەیوەندی بە بەشەکەی منەوە نەبوو بەس کە ئەمبینی لە ئۆفیسەکەیا و بەیەکەوە ئینمان بەرکەوتنمان نەبوو یانی ناز ناتوانی تۆ خوێندنەوەیەک بکەی بڵێی ئەم کەسایەتیە بۆ ڕۆنگۆڕین و بۆ بۆی نابێ. بۆی نابێ ڕێک بۆی نابێ باشە بۆیە ئەم ئەتەکێتانە یان ئەم پرۆتۆکۆڵانە بەڕاستی لە هەندێ شوێنا زیاد زەق کراوەتەوە ئەژینا کاتێ من بێم لەگەڵ ئێوەیا چاوپێکەوتن کەم بۆ ئەوەی لە هەلی کارەکەی ئێوە وەربگیرێم جارێ کەسایەتی من و جلوبەرگی من face ی من تا چەند لەگەڵ ئەو ئیشە گونجاوە؟ ئەگەر من کەسێکی تەکنیکی بم یانی هەر پێمەوە دیارە ئەو تەکنیک بوونەی من و قوڵ بوونەوەی من یانی ئەگەر بۆ نمونە کەسێک بزانی لە مەسائیلی IT و تەکنەلۆژیا و ئەمانە ئیشەکە هەر جانتاکەی جانتایەکی سەر شانە و بە کالەیەک و بە پانتۆڵی کۆماندۆوە دەرەکەوێ بۆ نمونە. ئەوەنە گرنگی بە بۆینباغ و بە چاکەت و پانتۆڵ و بۆ ڕەسمیاتە نایە چونکە ئەوەنی تەرکیزی لای ئیشەکە و لە بەرهەمداری ئیشەکەیە ئەوەندە گرنگی بەو بەرکەوتنانە نایە بۆیە لە چاوپێکەوتنیشا ئەم ئەتەکێت و پرۆتۆکۆڵانی کە باستان کرد بەڕاستی ئەمە تەنها بۆ خوێندنەوەی کەسایەتی تۆیە بۆ گونجانت لەگەڵ کەلتوری دامەزراوەکە ئەژینا نابێتە هۆکاریەکی 100% بۆ ئەوەی تۆ لەو دامەزراوە وەربگیرێی بەڵام یەک خاڵمان بیر نەچێت زۆر گرنگە ئەویش ئەوەیە لەلایەن دامەزراوەکەوە ئەوەی کە تۆ چاوپێکەوتن لەگەڵ تۆیا ئەکا ئەوە گرنگە کەشێکی ئارام بۆ تۆ دروست کا بۆ ئەوەی تۆ بتوانی خۆت بناسێنی بتوانی ئەو کارامەیی و لێهاتوویە تەکنیکیەکان و نەرمەکانیش هەردووکیان بتوانی بگەیەنی ئەمە لە بەرامبەرە لەسەر تۆ نییە وەکو ئەوەی تۆ میوانێکی یانی بۆ نمونە من میوانێکم هاتووم بۆ لای ئێوە ئێوە تا چەند کەشێکی لەبارتان بۆ من ڕەخساندووە کە من بتوانم ئەدای خۆم بکەم؟ لە چاوپێکەوتنی کاریشا هەمان سیناریۆ دووبارە ئەبێتەوە، بۆیە ئەمە لەلایەن ئەو کەسەوە ئەبێ دابڕێژێ کە چاوپێکەوتنەکە ئەکا لەگەڵ ئەو کەسەی کە کاندیدە، چونکە کارمەند نیە کاندیدە کە سەرەتاییە چاوپێکەوتنەکەی دوای کاندیدەکە کە دەرچوو ئینجا ئەبێ بە کارمەند. باشە سیڤی کە ناسنامەی هەر تاکێکە سیڤی ناسنامەی منە تا چەند گرنگە ناوەڕۆکی سیڤیەکە تا چەند گرنگە وە پێویستە چۆن بێت و ڕاستگۆیی لە سیڤیا تا چەند گرنگە؟ دیسانەوە یەینەوە سەر ئەو خاڵەی کە ئەڵێین تۆ ئەتەکێت و پرۆتۆکۆڵەکانی چاوپێکەوتنت چۆن ئەبێ لە سیڤیشا بەڕاستی سنووری هەیە ڕازاندنەوە ئێستا چۆن ئەو هەموو ستراتیجی و پلان و شێوازی ئەتەکێت و پرۆتۆکۆڵانە ڕوونکراوەتەوە وەکو کاندیدێک چۆن ئەچیت چاوپێکەوتن ئەکەی، لە بەرامبەریشا برادەرانی HR ئەوانەی کە چاوپێکەوتن لەگەڵ تۆ ئەکەن ئەوانیش دنیا ستراتیجی و لێکۆڵینەوە و پلانی خۆیان هەیە چۆن تۆ هەڵسەنگێنن کە تۆ گونجاوی بۆ ئەو کارە. ئەوەی کە لێرە زۆر گرنگە ڕازاندنەوەی سیڤی نابێ لە پێویست زیاتر بێ باشە ئەمە خاڵێک مبالغەی نابێ تیا بێ. نابێ نابێ بە هیچ شێوەیەک خاڵێک خاڵی دووهەمیان کە زۆر زۆر گرنگە ئەوەیە بۆ هەر هەلی کارێک. ئەبێ تۆ سیڤیەکی تایبەت دروست کەی چۆنەی ئەوە نە تۆ بۆ نمونە ڕۆژانە سەت هەلی کار ئەبینی سەت سیڤی دروست کەی نا ئەو هەلی کاری لەگەڵ تۆیا ئەگونجێ کام خاڵ تیایە زەقە کە ئەبێ لە تۆیا هەبێ تۆ یەیت ئەم خاڵەو تیایە بەڵام بە سەتحی باس کراوە لە ناو سیڤیەکەت تۆ یەی ئەمەیان زەق ئەکەیتەوە باشە زیاتر قسە لەسەر ئەمە ئەکەی لە ناو سیڤیەکەیا بۆ ئەوەی سرنجی برادەرانی HR ڕاکێشێ بۆی لە کاتی shortlist ینە تۆ هەڵبژێرین یەکێ بی لەوەی کە مقابەلەت لەگەڵا ئەکەن ئەوەیان خاڵێکی گرنگە بێ نابێ زیاد لە پێویست ڕوونکردنی زەق بکرێتەوە یان بڵێین ڕازاندنەوەی زۆری بۆ بکرێ. زۆر باش بۆ نموونە هەلێک کار ڕاگەیەنراوە پێویستیان بە ژمێریارە لە کۆمپانیایەک دوو کەس هەردووکیان ژمێریاریان خوێندووە لە زانکۆ بڕوانامەیان هەیە ئەچن بەدوای هەلی کارەکە بەپێی ئەزموونی خۆت کاک ڕزگار کامیان ئەو هەلی کارە وەرەگرێ؟ چەند خاڵێک هەیە وەکو ئەوەی کە خوێندنەوەی بۆ بکەی بۆ ئەو کەسی کە منافسن لە یەکەوە لە یەک ئاستان جارێ دامەزراوەکەی تۆ پێویستی بە چ کارامەییەکە ئێمە ئەزانین job description یان کارنامەی کار کاتێ داڕێژێ کۆمەڵێک خاڵی زۆر زۆری تایە مەرجیش نییە ئەو خاڵە زۆرانە هەمووی لە یەک کەسا کۆبێتەوە لە یەک کەسا هەبێ لە بەرامبەرە چی پێویستە ئەو خاڵانەی کە زۆر گرنگن بۆ دامەزراوەکە، چونکە چەند خاڵێش تری هەیە ئەگەری هەیە لە پرۆسەی onboarding ا کە سێ مانگەکە لە چاودێری هەڵسەنگاندنی کارمەندە کە وەرئەگیرێ ئەوەی کە زۆر گرنگە ئەو خاڵانە چین ئەبێ لەو کەسەیە هەبێ ئەمە خاڵێکی زۆر گرنگە کە لایەنە تەکنیکەکە ئەگرێتەوە زیاتر برادەرانی HR کاتێ چاوپێکەوتنەکەن تەرکیز ناخەنە سەر ئەو لایەنە چونکە خۆیان ئەگەر دامەزراوەیەکی گەورەیان هەبێ و چەند بەشێکی تەکنیکی جیاوازیان هەبێ ناکرێ کەسێک بێ لە HR کە کاری بەڕێوەبردنی سەرچاوەی مرۆیی و هێزی کارە بێ ئەمانە بخوێنێتەوە ئێمە سەرپەرشتیاری ڕاستەوخۆمان هەیە لە دامەزراوەکە ئەو یەتە دەرەوە لەگەڵ برادەرانی HR دانیشێت چاوپێکەوتنەکە لایەنە تەکنیکیەکەی ئەو کەسە ئەخوێنێتەوە کە تا چەند گونجاوە، دووهەمیان لێهاتوویی زمانەوانی، فەیسەکەی، ئەو جلوبەرگ و ئەتەکێت و پڕۆتۆکۆڵی کە سەرەتا باسمان کرد ئەمانە ئەچێتە لای برادەرانی HR ەوە خوێندنەوەیەکی سەتحی بۆ ئەکا. دوای ئەوە خاڵی سێهەمیان یەت ئەوەیە تا چەند هەردووکیان ڕابردوویەکی باشیان هەیە، ئەزموونی کارکردنی باشیان هەیە، ئەو ئەزموونەیە ئەبێ بە خاڵێکی تر لەو چاوپێکەوتنە کە ئەبێ بە هۆکاری ئەوەی وەربگیرێ. ئیتر دوای ئەوەش بمانەوێ و نەمانەوێ ئێمە باس لە دنیای کاری کوردستانی خۆمان ئەکەین، ئەو ئیلاقات و پەیوەندی و خزمایەتی کە هەیە ئەمیش خاڵێکی تر ئەبێ کە بە داخەوە زۆر کەس لەو ڕێگەیەوە وەرگیراون و هەلی کاریان بۆ دروست بووە و دەستیان کردوە بە کاری خۆیان کە گاپی گەورە دروستەکە لە دامەزراوەکە ئەم چەند خاڵەی بە شێوەیەکی گشتی کاریگەری ئەوتۆی ئەبێ لەسەر باشە باسی ئەوەت کرد چاپێکەوتنەکە. بەس بەڵام کۆمەڵایەتی بوونیش گرنگی خۆی هەیە ڕەنگە لە ڕێی کۆمەڵایەتی بوونەوە لە ڕێی دەزگایەکەوە هەلی کارێکی ترت دەست بکەوێت بەهۆی بەرکەوتنت لەگەڵ ئەو فەرمانبەرانە یا ئەو کارمەندانەی کە لەو دامەزراوەیە بوونیان هەیە. زۆر زۆر ڕاستە کۆمەڵایەتی بوونەکە کە ئەوەیە کە تۆ چۆن پەیوەندی دروست ئەکەی لەگەڵ ئەو خەڵکانەی کە ئەزانیت تا حەدێک یان تا ڕادەیەک کاریگەرییان هەیە لەسەر دروستبوونی هەلی کار. ئێمە با شتێ نەشارینەوە، بمانەوێ نەمانەوێت ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ڕووی کۆمەڵایەتی و سایکۆلۆژیەوە بە کۆمەڵ ئەژین، یانی ناتوانین بە تەنها بژین. بە کۆمەڵایەتی بوونی ئێمە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە بەیانی کەسێ تەکلیف لە من ئەکا بۆی لە دامەزراوەکەیا وەربگیرێ و لای من ئیش بکا. ڕێ بەوە ئەدەین، ڕێپێدراوە کێشە نییە هەر کەسێکێت، بەڵام دواجار پێویستە وەبەرهێنان لەو کارمەندانەیا بکرێ. وەبەرهێناو دامەزراوەکە کارمەندەکە فێر بکرێ، پێ بگەیەندرێ، چەندان خول و ڕاهێنان و وۆرکشۆپ و سمینار و تا کۆتایی پێشکەش بکرێ بۆ ئەوەی ئەو کەسە دروست بێ. ئەگینا وەرگرتنی کارمەندێک لە ڕێی خزمایەتی و خاوەن کار و نازانم بەڕێوەبەرێکەوە کێشە نیە قبوڵکراوە، بەڵام کە هات بۆ ناو دامەزراوەکە تا چەند تۆ وەکو دامەزراوە وەبەرهێنان لەو کارمەندە ئەکەی؟ کەواتە ئێستا ئەگەر بە شێوەیەکی گشتی بڵێین کەسێک لە ڕووی کۆمەڵایەتیەوە پەیوەندیەکی باشی هەبێت تەنها و تەنها دەست ڕاگەیشتنیەتی بەو پۆرتەی کە ڕێی پێدا چاوپێکەوتنی لەگەڵا بکرێ بەڵام زەمانی سەد لە سەتی وەرگرتنەکەی نییە. باش جا هەندێک جار لە کاتی چاوپێکەوتنی کارا. خاوەن کارەکان یان بەشی HR زۆر زیرەکانە کۆمەڵێک پرسیار لەو کەسە ئەکەن با بڵێین خوێندنەوەیەک بۆ کەسایەتی کەسەکەش ئەکەن بۆ نمونە پرسیاری ئەوەی لێ ئەکەن ئایا کەسێکیت کە لە social media چالاکیت یاخود بۆ نمونە بۆ وازت لە کارە پێشوەکەت هێناوە ئا ئەم جۆرە پرسیارانە ئەکەن وەڵامەکانیش زۆر زۆر گرنگ و هەستیارە ئەبێ وەڵامەکان چۆن بێت؟ با شتەکە تێکەڵێک نەکەین ئێمە دوو لایەنمان هەیە لایەنیش ئەوەی کە سیڤیەکە تەقدیمەکە و کە هەلی کارەکەی داوا کردووە کە بڵین بەشدار بێ لەو هەلی کارە و وەربگیرێت دووهەمیشان ئەو دامەزراوەیە کە هەلی کارەکەی ڕاگەیاندووە ئێمە ئەگەر لەسەر دامەزراوەکە قسە بکەین بە شێوەیەکی گشتی شتێ هەیە پێی ئەوترێ standard error ئەو ستانداردی کە غەڵەت غەڵەتەکان بدۆزێتەوە تۆ وەکو HR ئەوەی کە چاوپێکەوتنەکە ئەکا چەند جۆر پرسیارێک لە کاندیدەکە ئەکا بۆ دەرخستنی هەندێ ڕاستی. ئەو دوو پرسیارە تامان بەسەر یەکەوە ناکرێ چەند تەکنیکێکە یەکێکیان لەو کاتەیە ئەیکا کە سەرەتای دەستپێکردنی چاوپێکەوتنەکەیە بە تێپەڕبوونی کات چەند دەقەیەک و چەند نا لە بڵێن بەینی پێنج دەقە و دە دەقە گفتوگۆکانە دانە دانە. فەراغێش تر وەرەگرێ ئەو پرسیارە دووبارە کاتەوە بە سیاغێکی تر بۆ ئەوەی ئەو کەسە تا چەند زیرەکانە لەو مەسەلە تێگەیشتووە بتوانێ وەڵامی ئەو پرسیارە باتەوە، ئەگەر هەردوو وەڵام هەمان شت بن، بێگومان یانی کاندیدەکە پێکاویەتی. ئەمە خاڵێکی گرنگە. یەکێ لەو پرسیارانەی کە ئەمە ئەڵێین بۆ نموونە لە ڕابردووە لەگەڵ ئەو کار شوێنەی کارت تیا کردووە هۆکاری وازهێنانەکەو چییە یان بۆچی وازت هێناوە؟ تەبعەن لەسەر ئەمانە وەک پێشتریش ئاماژەم پێکرد قسەی زۆر کراوە یانی لە هەموو شوێنێکا باس ئەکرێ کە تۆ پێویستە چۆن وەڵامی ئەمانە بەیتەوە زۆر لە وەڵامەکان بڵێین تەمسیلن نواندنن بەڵام لە ڕاستییا تۆ حەقیقەتی ئەوە ناتوانی دەرخەی کە لە ڕابردووە لەو کاری کە ئیشت کردووە وازت هێناوە هۆکارەکەی شەخسی بووبێ ئەبێ دایمەن خۆت لەو مەسەلە بدزیتەوە چونکە ئەگەر شەخسی بێ ئەو شوێنە ئەڵێت ئێمە نازانین خاوەن کارەکە یان بەڕێوبەرەکەی هۆکار بووە کە ئەو کەسە دەست لەکار بکێشێتەوە یان ئەو کارمەندە کە لەوێ کارمەند بووە ئەدایەکی باشی نەکردوە بۆیە ئیزنیان یاوە وەکو تۆ وەکو دامەزراوەکە ناتوانی بڕیاری لەسەر بەی بۆیە تۆ ئەبێ کۆمەڵێ هۆکاری تایبەتی شەخسی خۆت بۆ نمونە بڵێیت کاکە من لەوێ بەڕاستی لە شوێنی ئیشەکەمەوە زۆر دوور بووە لە ماڵمەوانەوە زۆر دوور بووە یان من هەستم کردووە لەوێ گەیشتمەتە لوتکە و ناتوانم لەوە زیاتر بەردەوام بم چونکە شتێکمان نیە لە ناو بزنس تۆ هەرچەند لێهاتوویت هەبێ ئەگەر بزنسەکە بچووک بێ ئۆتۆماتیک بزنسەکە فڕتیاتە دەرەوەی دامەزراوەکە یانی کەسانی لێهاتوو لە ناو بزنسێکی بچووکە زۆر باسانی جێگایان نابێتەوە ئەتوانی ئەمەش بکەی بە خاڵێکی تر بڵێی کاکە توانا و لێهاتوویەکەی من لەوێ ڕادەیەکا بوو لەگەڵ ئیشەکە بەڕاستی هەستم ئەکرد بۆ من زۆر ئیشێکی کەمە زۆر ئیشێکی بچووکە تواناکانی من زیاتر بووە بەڵام ناکرێ بە هیچ شێوەیەک خۆت بخەیتە پاڵی ئەوەی کە تۆ لەگەڵ سەرپەرشتیارە ڕاستەوخۆکە و بەڕێوبەرە ڕاستەوخۆکە و مشکیلەو هەبووە بۆیە ئیزنی یاویت و یان تۆ وازت هێنا و ئیستیقالەو کردووە. باشە بڕوانامە خاڵێکی زۆر زەقە لە هەر هەلی کارێکا کە باسی لێوە ئەکرێت بێگومان گرنگی خۆی هەیە بەڵام ئەکرێت بڵێین بڕوانامە هەموو شتێکە؟ هەموو شتێک نییە ئەسڵەن ئێستا لە کۆمپانیا گەورەکانی دەرەوە بڕوانامە لادراوە یان بە زۆری تەرکیز ناخرێتە سەری ئەوەندە تەرکیز دەخرێتە سەر کارامەیی و لێهاتووەکان سکیڵەکان چونکە بڕوانامە هەرچەنات لە حەقیقەتا بڕوانامە بەهای خۆی هەیە کاریگەری خۆی هەیە بڕوانامە بۆ نمونە ئەگەر من بڕوانامەیەکم نەبووبێ جامیعەیە یان ماستەرێ یان بڵێن دکتۆرایەکم هێنابێ ئەگەر هیچ لەمانەم نەهێنابێ ئەگەری هەیە خاڵێک بێ لەسەر من بڵێن ئیلتیزاماتی دەوامی باش نەبووە، پەرۆش نەبووە بۆ خۆ پێگەیاندن یان ئەهلی عیلم و فێربوون نەبووە. بەڵێ. بۆیە ئەگەر بڕوانامەو هەبێ بێگومان کاریگەری ئەوتۆی ئەبێ لەسەر چاوپێکەوتنەکان و لەسەر ئەوەی کە تۆ وەربگیرێی. بەڵام ئێستا لە بەدیلی بڕوانامە ئەکادیمییەکان بڕوانامە پیشەییەکان هاتۆتە ئاراوە کە تۆ mini course وەرەگری کۆرس وەرەگریت کە ئێستا لە خوا بەزیا بێ بەتایبەت لە سلێمانی و هەولێر کۆمەڵێک دامەزراوە و پەیمانگا هاتوونەتە پێشەوە خول و ڕاهێنانی پیشەیی ئەکەنەوە وەکو خولەکانی بەڕێوەبردن و HR و مارکێتین و فرۆشتن و تا کۆتایی ئەگەر تۆ بڕوانامەی ئەمانەشت هەبێ بەڕاستی لە پاڵ بڕوانامە ئەکادیمییەکە لە ناو سیڤیەکە کە جێی ئەکەیتەوە بۆ ئەو کەسەی کە مقابەلەی تۆ ئەکا بۆی ڕوون ئەبێتەوە کە بەڕاستی تۆ. کەسێکیت بە دوای زانستەوەی، بە دوای فێربوونەوەی، بە دوای پێگەیاندنی خۆتەوەی، کەواتە ئەگەر بەیانی لای ئێمەش تۆ وەکو کارمەندێک وەربگیرێیت، ئەگەر ئێمە چاوەڕێ بکەین لە سێ مانگا پێ بگەی، لەوانەیە لە مانگێک مانگ و نیوێکا پێ بگەی، یانی قازانجێکی خێراتر بۆ دامەزراوەکە ئەگەڕێنیتەوە، بۆیە بەڕاستیت بڕوانامە کاریگەری خۆی هەیە لەسەر ئەوەی کە وەربگیرێیت لە هەلی کارێکا. زۆر باش متمانە بەخۆی زۆر زۆر گرنگە لە کاتی چاوپێکەوتنا بەڵام هەندێک کەس هەیە ئەڵێ ئەگەر من خۆم وا نیشاندا کە تەوەقوعم زۆر هەیە و بۆ نمونە من وام کرد کە خاوەن کارەکە مەرج بۆ من دانەنێ ئەوە وا ئەکات بەهای من لای ئەو بەرزتر بێت ئەمە بەڕاستی وایە یا نا؟ با یەک شتی خۆشتان بۆ بگێڕمەوە بە حوکمی ئەوەی من کۆرس و شت پێشکێش ئەکەم و بەشداربووی هەمەڕەنگ بەشداری کۆرسەکان ئەکا لە ڕاستیە تا ئەم دەقە لەوەیە بڵێم نزیکەی دە دوانزە کەس کە کارمەندی HR بوونە و کارمەند لە ڕێی ئەوانەوە دامەزراوە ئەوان چاوپێکەوتنیان کردووە بەداخەوە شتێکی زۆر ناخۆش یان ئێمە پێڵێن ئیسیکی بسنس هاتۆتە ئاراوە ڕاستەوخۆ پێیان وتوم وتویانە کەس هەبووە چاپێکەوتنمان لەگەڵ کردووە over qualify بووە یانی لێهاتوویەکانی لە سەرووی ئەو position ەوە بووە بەڕاستی ئێمە وەرمان نەگرتووە لەبەرەوەی وتومانە وەربگیرێ بەیانی شوێنی ئێمە لێژەکە باشە ئەمە ئیسیکی بزنسە بەڕاستی ناکرێ بەم شێوازەبی بەڵام ئەو کێشەیە بە شێوەیەکی گشتی هەیە بۆیە زۆر جار بە ئەو کاندیدانە ئەڵێین کاتێک ئێوە ئەچن بۆ چاوپێکەوتن تکایە ئێوەش چۆن ئەو کەسی چاوپێکەوتنی ئێوە ئەکا خوێندنەوە بۆ تۆ ئەکا ئێوەش بە هەمان شێوە خوێندنەوەیەکی خێرا بۆ لێهاتووی و کارامەییەکانی بەرامبەرتان بکەن بۆ ئەوەی ئەو لێهاتووی و توانایی لە ئێوەیە هەیە بەم شێوازە یەکسەر هەمووی عەرز نەکەن کە بزانێت لەوەی ئەو بەرزترە یەکسەر ئەو خۆی هەست بە بدزێتەوە مەترسی نەکات. بەڕاستی خۆی ئەدزێتەوە باش. هەست بە مەترسی ئەکا. جا کاک ڕزگار پرسیارەکەم من مەبەستم ئەوە بوو بۆ نموونە کارمەند کاندید هەیە لە کاتی چاوپێکەوتنەکەیا بۆ نموونە ئەڵێ ئەڵێ من خۆم مەرج دائەنێم مووچەکەم چەند بێت بۆ نموونە من ئەڵێم چۆن دەوام ئەکەم کەلیمە هەیە بێ منەت بوون ئەڵێ من بێ منەتا ناچم چاوپێکەوتنە مەبەستم ئەم شێوازی زیا لە ڕاددە خۆت بەرز نیشاندان بۆ ئەوەی کە خاوەن کارەکە وا هەست نەکات با بڵێین من پێویستم بەوە من وا هەست وا ئەو هەستە لەوا دروست کەم ئەو پێویستی بەمنە کەواتە ئەبێ من وەربگرێ. دوو شت هەیە با لەمەشا ئەمە بخوێنینەوە ئەو position ەی تۆ پێشکەشی ئەکەی ئەو هەلی کارە بۆ کام پۆستە لە پۆستە بەرزەکانە لە پۆستە بەرزەکانە وەکو CEO و general manager و ئەمانە بەڵێ تۆ تا حەدێکی زۆر بۆت هەیە چەندان داواکاری پێشکەش بکەیت و خاوەنکار یان بەڕێوەبەران ئامادەیی ئەوەیان هەبێت داواکارییەکانت قبوڵ کەن، بەڵام لە position ە ناوەڕاست و نزمەکانە ئەوەی کە بەڕاستی ڕکابەر ناکرێت زۆرە. چونکە بەڕاستی یانی ئێمە هەموومان ئەزانین position ە گەورەکان کەمن بۆ نموونە ئەگەر ئەم شارە وا دانێی هەزار بزنسی تیابێ ئەوپەڕی هەزار CEO ی هەیە بەڕێوبەری جێبەجێکاری هەیە باشە یان هەزار بەڕێوبەری HR ی هەیە بەڵام ئەکرێ بۆ نموونە 10هزار 20هزار کارمەندی تەکنیکی هەبێ باشە بۆیە منافسەکانی تۆ زۆرن ئەگەر هاتوو لە level ی ناوەڕاست و نزما بوویت بەڵام لە level ە بەرزەکانە منافسەکانێک کەمن باشە مادام کەمن تۆ ئەتوانیت بڕوا بەخۆبوون و لێهاتووییەکانت و کارامەییەکانت بە شێوەیەک عەرز بکەیت و کۆمەڵێ داواکاری تایبەت بکەیت ئێمە ئەزانین هەر لەم شاری خۆمانە چەندان بەڕێوەبەری تەکنیکیمان هەیە چەندان بەڕێوەبەری کۆمپانیامان لە دەرەوەی وڵاتەوە هاتوون لەگەڵ ئەوەی مووچەیەکیان هەیە هاتوچۆش لەسەر دامەزراوەکەیە شوێنی مانەوە لەسەر دامەزراوەکەیە چونکە ئەو skill انە کەمن مادام کەمن تۆ باری وەکو کابرا ئەڵێ داشی تۆ سوارە بەڵام لە level ی ناوەڕاست و نزمەکان تۆ وەکو کاندیدێک کە ئەچی بۆ چاوپێکەوتن منافسەکانت زۆرن وەکو ئەوەی کە نمونەکە هێناوتەوە دوو سێ ژمێریار بەیەکەوە ئەچن دەی هەر لەو چاوپێکەوتن تۆ ئەزانی چەند کەسێک منافستە بۆیە ناکرێ بە هیچ شێوەیەک پۆرتێک یان بۆشاییەکی خۆ تەسلیمی کەسی بەرامبەر بکەی کە چاوپێکەوتن لەگەڵا ئەکا بێ بۆ هۆکارێکی ئەوەی بیانویەکی بەدەستەوە بێ بۆی وەرنەگیرێی بۆیە ئەبێ زۆر ئاگەداری ئەو وشانە بی کە دەری ئەبڕیت. باشە بە گشتی ڕێنمایی چیە بۆ کەسێک کە بە دوای هەلی کارا بگەڕێت و ئەو هەڵە باوانە چیە کە ئەوانەی بە دوای هەلی کارا گەڕێن ئەنجامی ئەن بۆی کە پێش هەموو دووبارە شتێک پێش نەبێتەوە؟ هەموو شتێک ئەو کەسانەی بە دوای هەلی کارا ئەگەڕێن پێیان ئەوترێ job seeker. کە ئەوەشیت پەیوەندی پێوە ئەکرێ و چاوپێکەوتین لەگەڵ ئەکرێ کاندیدە کاتێکیش وەرگیرابێ بە کارمەند job seeker ەکان بەدوای هەڵی کاراگەڕێن پێش هەموو شتێک با هەوڵ بەن بە شێوەیەک لە شێوەکان خۆیان لە لا ئیشێکی تەکنیکیا قوڵکەنەوە واتە hard skill ەکانیان بە شێوەیەکی زۆر باش بەرەو پێش بەرن ئەگەر hard skill ت نەبێ هیچ هۆکارێک نیە بۆی تۆ وەربگیرێی پێش هەموو شتێ hard skill ێکی باش بۆ خۆیان بەرهەم بێنن ئەمانیشان ئەگەر لە ڕێگای ئیشەوە نەبێ دەستی کەوتبێ ئەتوانێ لە ڕێکخراوەکان NGO کانە یان کۆمەڵی کۆمپانیا ئێستا کەسانی خۆبەخش وەرەگرن با هیچ نەبێ چەند مانگێ بە خۆبەخشی ئیش بکا هیچ نەبێ هەیکەلێکی ئیداری بزانێ چ باسە بزانێ ئیلتیزاماتی ناو دامەزراوەیەکی کەرتی تایبەت چۆناییە ئەمانە فێر بێ کە فێرە تەکنیکیەکە بوو لایەنە تەکنیکیەکە سیڤیەکی مەعقول هەڵبژێرێ. سێهەم خاڵ ئەو هەلی کارەی کە ئعلان کراوە با خوێندنەوەیەکی وردی بۆ بکا کامە خاڵ لەگەڵ ئەوا ئەگونجێ. بەڕاستی ئێمە توشی ئەوە بووین کەسانێک بۆ نمونە محامی و ئیشی محامات ئەکا کەچی CV ناردووە بۆ هەلی کارێکی digital marketing. کە هیچ زانیاریەکی لەو بارەی نیە لە CV ەکەشا کە ئەیخوێنیتەوە هیچ خاڵێکی تیا نیە پەیوەندی بەو کارەوە بەڵام ئەڵێ دەی بەڵکو من هەموو قوڵابەکانم هەڵێم لە شوێنێکا بیگرێ نەخێر بەڕاستی ئەبێ ئاگەداری ئەمە بیت لە بەرامبەریشا کە تۆ زانی و ئەو هەلی کارە لەگەڵ تۆیا ئەگونجێ CV ەکە و بۆ بە چەند ڕستەیەکیش بێ update ی کەیتەوە ئینجا پێشکەشی ئەو هەلی کاری کەی بۆی دەرفەتێکت بۆ دروست بێ هیچ نەبێ بچیتە مقابەلەکەوە لە مقابەلەکە ئینجا هەمووی ئەکەوێتە سەر توانا و لێهاتوویی خۆت چۆن ئەدای ئەو زانستەی خۆتەکەی بۆ بەرامبەر کە بتوانێت بڕوات پێ بکات و وەربگیرێیت. باشە ئەمە بۆ ئەوەی کە ئەو کەسەی بەدوای کارا ئەگەڕێت بتوانێت هەلی کارەکە بەدەست بهێنێ. بەڵێ. هەر لە میانەی قسەکانتا باسی ئەوەشت کرد خاوەن کارەکە، شوێنی کارەکە ئەبێ ژینگەیەک دروست بکا ئەم هەست بە سترێس نەکات تیایا. قەلەق بێت ئەوەشی کازانێ لە بیری بچێتەوە ئەو ژینگەیە ئەبێ چۆن بێت؟ بەڕاستی پێش ئەوەی ئێمە باسمان لەوە نەکرد کەی هەلی کار دروست ئەبێ، بێگومان هەڵی کار لە ناو دامەزراوەیەکا دروست ئەبێ یان ئەوەتە دامەزراوەیەکی تازە دروست ئەبێ، کۆمپانیایەکە، کارگەیەکە، نازانم شوێنێکە تازە دروست ئەبێ، ئەمە هەلی کار دروست ئەکا، یان ئەوەتە دامەزراوەیەکە لقی تر ئەکاتەوە، یان ئەوەتە لقێکە کارمەندێک وازی هێناوە کارمەندێش تر یەتە شوێنەکەی، ئەمانە هۆکارگەلێکن کە واکەن تۆ دامەزراوەکەت داوای کارمەندێکی تر بکا هەلی کار ڕابگەیەنێ، کە ئەمەش کۆمەڵی هۆکاری تر هەیە لەوانەیە بە شێوەیەکی گشتی ژینگە و بیئە و لایەنی ئابووری و دارایی وڵاتەکە کاریگەری ئەبێ لەسەر بزنسەکە چۆن بزنسەکە گەورە بکات و کارمەندی پێویست بێ ئەمانە شتێکن ئێمە قسەمان لەسەری نییە لە ئێستایا ئەوەی کە گرنگە ئەوەیە دامەزراوەکە لە ئێستایا کارمەندێکی ئەوێ. کاتێک کارمەندێکی ئەوێ شتێکمان هەیە وەک پێشتریش ئاماژەم پێکرد کارنامەی کار بۆ ئەو پۆستەیە. کارنامەی کار بۆت ڕوونەکاتەوە ئەو پۆستە ناوی چییە؟ بەرپرسیارێتیەکان و ئەرکەکانی چین؟ ئەو کەسەی لەو پۆستەیە وەربگیرێ لێهاتووی و qualify ەکان qualification ەکانی چین؟ بڕوانامەکانی ئەبێ چی بێ؟ range ی بڵێین مەودای مووچەکەی چەنە؟ ڕاپۆرت بۆ کێ ئەکا، شوێنی کارەکە کوێ، ئەمە هەمووی لەناو job description ا ڕوون کراوەتەوە، ئینجا دامەزراوەکە ئیعلانی بۆ ئەکا. کاتێ ئیعلان کرا و shortlisting کرا و کەسانێک هات وەرگیرا، ئەمە وردکارییەکی زۆرە، تۆ دامەزراوەیەکەی ئەوێ کارمەندێک وەربگرێ، ئەگەر بچینە تەفاسیلەکەوە کاتی زۆر زۆر ئەوێ، بەس بە کورتی ئەوەمان باس کرد. لەگەڵ هاتنی ئەو کاندیدە بۆ چاوپێکەوتن، لە پرسگەوە ئەبێ ئاگەدار بن کە ئەمڕۆ لە سەعات ئەوەنە کەسێک یەت بەو ناونیشانە ئەمە ناوی شەخسەکەیە پێشوازی بکرێ کاتێک کە من هاتم بۆ دامەزراوەکە چاوپێکەوتنم ئەبێ لەگەڵ ئێوەیە هەر لە پرسگە من ناوی خۆم وت ئێستا منیان ناسی و بەخێراتنیان کردم و شوێنی دانیشتن و کاتی چاوپێکەوتنەکەیان بۆ ڕوون کردمەوە من لە کەشێکی ئارامم هەستەکەم هاتوومەتە ناو خێزانێکەوە یان ماڵێکی ئارامەوە کە من لە سەروی خۆیانەوە ئەبینن. ئەمە یەکەم هەنگاوە بۆ ئەوەی کەشێکی لەبار بۆ ئەو کاندیدە دروست بێ. دوای ئەوە لە چاوپێکەوتنیشا بەڕاستی با خۆمان لەو مەسائیلانە دەربێنین بەتایبەت ئەوەی من وەکو خۆم تەرکیزم لەسەر دنیای کاری هەرێمی کوردستانە بەڕاستی تا ئەم دەقە شتێکی زۆر جوان هەیە لە چاوپێکەوتنەکانە لە دنیای ئیشکردنی خۆمانە کوردی بوون و کەلتور بوونی خۆمان هێشتا بە دامەزراوەکانەوە دیارە هەر کەسێ ڕەسمیاتێکی زۆر بنوێنێ نامورتاحیە دروست ئەکا هەم بۆ خۆی هەم بۆ دەوروبەری بەڵام سادە بوون و خاکی بوون و حەقیقەتی بوونی خۆت کە دەرئەخەیت بەڕاستی ئەمە کەشێکی زۆر لەبار هەم بۆ خۆت و هەم بۆ دەوروبەرەکە دروست ئەکا کاتێک کە کاندید یەت. لە کاتی چاپێکون دەست پێکا شتێکمان هەیە لە دنیای بسنزا پێوترێ پرسیاری کۆتا کراوە یانی بۆ نمونە من باو پرسیارە وا بکەین تۆ کوڕیت وانە بەڵێ ها وەڵامێکە بە بەڵێ یامان نەخێر جواب بدرێتەوە ئەمە کۆتا داخراوی پێوترێ بەڵام کاتێ پێو بڵێم بڵێم ئەرێ کە هاتیت باران نەبوو ئیتر ئەمە کۆتا کراوەیە وام لێکە وەڵا بارانێکی زۆر بوو بەخوا لەسەر شەستیەکە گیرم خوارد و دەعمێک ڕووی یابوو ها کۆمەڵێک قسە یەتە ئاراوە ئەمە چی ئەکا ئەمە ئارامیەکی دەروونیت بۆ دروست ئەکا کە دەنگت ساف بێ تۆنەکانی دەنگی خۆت بناسیتەوە بتوانیت لەو تۆنەیە قسە بکەیت لەسەر کورسیەکەتا مورتاح بیت و تا کۆتایی ئەمە ئەو کەشە دروستەکا ئینجا ئەچیتە ناو جۆری پرسیارە تەکنیکییەکان و پرسیاری ئەوەی کە لە دنیای کارە پێویستە لە کاندیدێک بکرێت چی و چین. کەواتە لێرەشا بە هەمان شێوە چۆن کاندیدێک خۆی ئامادە ئەکا چی ئەدا بکا بۆی وەربگیرێ لە بەرامبەریشا دامەزراوەکە خۆی ئامادە ئەکا. نازانم تا چەند ئێمە بەرکەوتنمان لەگەڵ کۆمەڵێک خەڵک بووە کە کاندیدن بەڕاستی بیر لەوە ناکەنەوە کە لە بەرامبەریشا تۆ چەند پێویستت بە کارە، بەرامبەریش پێویستیان بە کارمەندێکە وەربگیرێت و لە لای ئەوان ئیش بکا، ئەوانیش کەش ئەوانیش کەش کەشێکی لەبار دروست دەکەن بۆ کاندیدەکە بۆ ئەوەی لەو چاوپێکەوتنە بکاتە حاڵەتێکی ئارامبوون، چونکە نەگاتە حاڵەتی ئارامبوون بەڕاستی ناتوانێت بە هیچ شێوەیەک ئەدای حەقیقەتی خۆی بکا. هەم ئەوان بۆشایەکە پڕکەنەوە هەم ئەمیش بزەبت ئەبێ هەردووکیان لە یەک ئاستا بن. هەردووکیان لە یەک ئاستا بن. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش. سوپاس.